السلام علیک. وعلیکم السلام و رحمة اللە و برکاته. وەڵا سەبارەت بە سوننەتی دەستنوێژ ئەوەی کە سوننەتی دەستنوێژ دەکەی کە دەستنوێژ هەڵگری ئایا دروستە پێش بانگ ئەو دوو ڕکاتە بکەی خاسەتەن لە نوێژی مەغریبە لەبەرەوەی نزیکی ئێوارەیە زۆر ئەوەیە کەڵێنەوە دروست نییە لەو کاتیان نوێژکەی ئایا دروستە بۆی بۆمان ڕوو بێتەوانێ بزانین با گوناهبار نەبین. بەسەر چاو جواب تەدەین ان شاء اللە. باشە زۆر سوپاس. بەخێر بی سەرچاوم سەلامەت بی. ئەو بەڕێزە پرسیار ئەکات سونەتێک لە سونەتەکان لە نوێژەکان بتە سونەتی دوای دەست نوێژ کە خێرێکی زۆر گەورەی لەبارەوە هاتیە ئەڵێ ئایا بۆ نمونە پێش ئەوەی بانگی مەغریب بدرێ کە خەریکە خۆر ئاوا ئەبێ کە لەو کاتدا فەرموودە هەیە نابێ تۆ بەبێ هۆکار نوێژی سونەت بکەی ئەو کات نەهی لێ کراوە بەڵام زانایان ئەڵێن سونەتی دەست نوێژ یان سونەتی تەحیەت المەسجد ئەوانە بە مەبەستی دەست نوێژ ئەکرێت بێ مەبەست نییە بۆیە ئەو سونەتی دەست نوێژە پێش خۆرئاوابوونیش دروستە و هیچ کێشەی نییە ان شاء الله والله اعلم.